زبوری 149. هاللیلویا. گۆران یەکی نوێ بۆ خوداوەند بڵێن. ستایشی لەناو کۆڕی خۆشەویستانیەتی. ئیسرائیل بە دروستکاری دڵخۆش دەبێت. کوڕانی سیۆن بە پاشایان شاد دەبن. با بە هەڵپەڕکێ ستایشی ناوی بکەن. بە دەف و عود مۆسیقای بۆ لێ بدەن. چونکە خوداوەند رازیە لەگەلەکەی. ندارەکان بە ڕزگاری دەرازێنێتەوە. با خۆشەویستان بە شکۆمەندی شاد بن. با لەناو نوێنەکانیان گۆرانی بڵێن. با هاوارکردن بۆ خودا لە گەرویان بێت. شمشێری دوودەمیان بەدەستەوە بێت. تا تۆڵە لە نەتەوەکان بکەنەوە. گەلان تەمێ بکەن. تا پاشاکانیان بە زنجیر ببەستنەوە. کۆد بکەنە دەستی پیاو ماقوڵانیان. تا حکمی نووسراویان بەسەردا جێبەجێ بکەن. شکۆمەندیە بۆ هەموو خۆشەویستانی. هاللیلویا.